سڵاوتان لێبێ بەڕێزان لە فێرکاری ئەمڕۆ باس لە چۆنیەتی دروستکردنی account دەکەین لە تیکتۆک ئەگەر حەزتان لەو بابەتەیە هەتا کۆتایی لەگەڵما بن هەروەک دەزانن کە بەشێکی زۆری ڤیدیۆکانمان دەربارەی تیکتۆک بووە فێرکاری دەربارەی تیکتۆک هەروەک playlist ێکمانیش دروست کردووە کۆمەڵێک فێرکاریمان لەسەر دروست کردووە لەسەر تیکتۆک بۆیە ئێستا لەم ڤیدیۆیە باس لە چۆنێتی دروستکردنی account دەکەین هەروەک بەڕێزێکیش پرسیاری کردبوو کە چۆن account دروست بکەین من لێرە بەستم ئەوە نییە هانتان بدەم کە account لە تیکتۆک دروست بکەن چونکە تیکتۆک جیاوازتر لە تۆڕەکانی تر بەشێکی زۆری کاتەکان بە فیڕۆ دەدات یعنی من پێشتر بەکارم دەهێنا ئێستا account ێکم هەیە نزیک 28 K follower ی هەیە بەس زۆر بە کەمی بەکاردێنم لەبەرئەوەی یعنی کاتێکی زۆرت دەبا و سوودێکی واشی نییە بەس من لێرە وەک فێرکاری باسی دەکەم پێشەوەی دەست بە فێرکاریەکە بکەم وەک هەمیشە داواکارم لەو بەڕێزانی کە هەتاکو ئێستا subscribe کەناڵەکەی منیان نەکردووە subscribe بکەن و زەنگۆڵەکەش چالاک بکەن بۆی بەردەوام بینەری فێرکاریەکان بن سەرەتا دەڕۆینە ناو تەبعەن ئەوانەی ئەندرۆید بەکاردێن لە Play Store دەتوان دای بەزێنن ئەوانشی لە جەماعەتی iOS دەتوان بڕۆن لە App Store دای بزێنن هەر بنووسن تیکتۆک و دای بەزێنن ئێستا دوای ئەوەی کە دامان بەزان ینی لێرە دەینووسی تیکتۆک و دەیدۆزیە و دای دەبەزێن ئەمن دام بەزاندووە بۆیە هەردەی کەمەوە دەڕۆمە ناو بەرنمەی تیکتۆک کە دەیکەیەوە واجهەکەی بەو شێ دەزەنێ سە پرۆفایل ئەگەر بە عەرەبی لە لای دەستە سەر نووسایە مەلەف شەخسی ئەو شێوە دێتە سەر ینی واجهەکەی sign up نووسرایە لە عەرەبیەکەی إنشاء حساب هەیە دەست دەنێنە سەر sign up چەند شێوەکت پێ پیشان داتن لەوەی کە account دروست بکەی لە خوارەوە دەست پێ دەکەین ئەگەر تویتر تەوی دەتوانی یەکسەر بە تویتر بڕۆێ نایە پێویست بە دانانی تەمەن و زۆر شت ناکاتن ئەگەر جیمێلت هەبی حاضر بە هەمان شێوە توانی بڕۆی ناو جیمێلەکەی یەکسەر بڕۆ ژۆرێ فەیسبوکیش بە هەمان شێوە بەڵام باشترین شت ئەوەیە ئەوەی یەکەمیان use phone or email ئەوەیان پێویستی بە جیمێلەکە کە بتانی account دروست بکە لە تیکتۆک ئەو بەڕێزانی کە جیمێلیان هەیە دەتوانانی یەکسەر ئەوەی بەکاربن ئەوەشی کە جیمێڵی نییە ئەم فێرکاریەکم دانە لە کەناڵەکەم دەتوانن بڕۆن سەیری بکەن یان لینکەشتان لۆ لە لە description دادنێم هەر بەسم ئەو فێرکاریە کە چۆن جیمێل دروست بکەی هەر لینکەتانش لۆ دادنێم دەتوان بڕۆ ناو کەناڵیشم ئەو سەیری بکەن ئێستا گوتمان یەکەم دانەیە هەڵدەبژێرین ئەمە جیمێلمان هەیە دەتوانی بە ژماری مۆبایلیش بی لێرە تەمەنت هەڵدەبژێری دوو تێبنی بچوو ئەگەر تەمەنت لە خوار 13 ساڵ بی ناتوانانی account لێرە دروست بکەی بۆیە یانەوە گونجاو نییە لەو کەسانی کە تەمەنی لە خوار 13 ساڵیە ئەوەشی کە تەمەنی لە 16 ساڵ و بەرەو خوارە لە نێوان 16 بۆ سێزدەیە ئەوانەش ئەگەر account دروستیش بکەن ناتوانن بەشی چات کارا بکەن یانی ناتوان نامەیان بۆ بێت یان نامە بۆ کەستر بنێرن ئستا لێرە دەتوانی ڕۆژی لەدایک بوونەکەی خۆت بنووسی ساڵ و ڕۆژ و مانکەی هەڵبژێری باشتر وایە ینی شتەکە ساڵ و ڕۆژ و مانکە ی خۆت بی بەتاوەتی دوای ئەوەی کە هەڵبژارد دەست دەنێ سەر next لە عەربیکی التالي لێرە دەڵێ ژمارە تەلەفۆنەکەت بنووسە بۆی بە کۆدەک لۆت بێتەوە ئێستا ئێمە ئیمێلەکەمان دەنووسین باشتر وایە بە ئیمێل بڕۆێنایە دوای ئەوەی کە ئیمێل بە ئیمێل دروست کرد ئینجا لەوێ لە بەشی security توانی ژمارەش زیاد بکەی لۆی کە کەس نەتوانی بڕۆتە ناو ئیمێلەکەت ئەمە دەزنێ سەر ئەو ئیمێلی لێرە ئیمێلەکەمان دەنووسین کە گوتمان هەیتمان باشترین زۆری ئیمێلیش تەبعەن جیمێلە لۆ security ئاگادار بە ئێمێلەکە بە تەواتی بنووسی بە هەڵە نەبی چونکە کۆدەکمان لۆ دێتەوە لۆ ئێمێلەکەمان ئێستا ئێمێلەکەمان نووسی دەست دەنێینە next لە عەرەبی گوتمان التالي ئەو وێنەت پێ نیشان داتن لۆ verification وێنەکە ڕادەکیش ڕاست ئەوەی خۆی ئەگەر هەڵت کرد. دووبارە دێتەوە ئێستا بە حسابی خۆمان تاوامان دانێ success دەڵێ password ێک دابنێ لە نێوان هەشت بۆ 20 پیت و ژمارە بیتن باشتر وایە لە لە پیت ژمارە لەگەڵ هەندێک هێما هەیە وەک هێمای دۆلار و hash و پەنجەرە و شتانە دابنێ ئێمە password ێک هەڵدەبژێرین. ئێستا password ێکمان هەڵبژاردێ بەو مەرجانەی کە گوتیان لە نێوان هەشت لۆ بیستی بی پیت و ژمارە و هێمامان تێکەڵ کردیە دەست دەنێنە سەر next ئەگەر هەردووکیان سەحی لێ نەدرا دیارە تاوان نییە نابێت لە 20 زیاتر بێ و پێویستە هەر سێکیان تێکەڵ بکەیت ژمارە و پیت و هێمایەکان هێمای دۆلار و هێما و هێمانێکە لە نا مۆبایل هەنە ئەو symbol انە دەست دەنێنە سەر next. ئێستا دەڵێ username ەکەت هەڵبژێرەی ئەو username ە باشتر وایە بە ینی username ەکە هەڵبژێری کە حەز لێیە خۆگەر هەڵشی نەبژێری دەتوانیت دەست دێنە سەر skip ئەوەی خۆی تۆماتیکی دادەنێت دوا دەستکاری بکە ئێمە دەست دەنێن سەر skip ئەگەر ئەوە بێ دەڕۆینە سەر پرۆفایل ئێستا باس ئەوەی دەکات کە هاوڕەکانی فەیسبوک تیش ڕابکێشێ من نامانەوێت نەتناو لێ بدەین ئەو بەشەی سەرەوە ناوەکەمانە ئەوەی خوارش user ە لە ڤیدیۆی فێرکاری باسم لە هۆردووکیان کردی دەتوانن بڕۆنە ناو کەناڵەکەم لە بەشی playlist و هەروە گوتم ڤیدیۆی زۆرمان لەسەر دروست کرد لەوێ کۆمەڵێک شت هەیە حەز دەکەی لێرەش لۆی بزان security ەکەی چی لۆ زیادکەی باشە دەست دەنێن سەو سێ خاڵی سەرەوە لە بەشی security and login دەکەینەوە لێرە ئەو بەشیان کارا بکەن two step verification ئەوەشیان تەوان پێویستی بە ژمارە تەلەفۆن دەبێت لەوەی کە نامە لۆ ژمارە تەلەفۆنەکە بێتەوە ئەویان زۆر باشە کارایی بکەن لە هەموو تۆڕە کۆمەڵاتەکان ئەویان هەیە هیچ کەسێک ناتوانێت بڕاتە ناو account ەکەت ئەگەر ئەو ئەوەت کارا کردبی چکە نامەیەک بۆ ڕقم تەلەفۆنەکە دێتن دەبێ ئەو نامەی داخل بکاتەوە کۆدێکی تێدایە ئەو شتەکانی تریش بە ئارەزووی خۆت دەتوانیت دەستکاری بکەیت بەشێکی زۆریش لە ینی فێرکاریەکانی ناو کەناڵەکەمان باسمان لێ کردووە چۆن لینکی دادنێ چۆن username دەگۆڕی چۆن ناوەکەی دەگۆڕی وێنە دانان چۆنە دەست دەدەینە سەر ئێرە شوێن وێنەکە دەتوانیت دەست دەێنە سەر و هیمای قەڵەمەی و وێنەیەک هەڵبژێری. خاڵێکی زۆر گرنگ هەیە لە بیری نەکەین ئەویش ئەوەیە دوای ئەوەی account ەکەمان دروست کرد لە تیکتۆک دەڕۆینە دەرێ دەڕۆین ناو ئەو Gmail ی کە بەستابمانەوە لەگەڵ تیکتۆکەمان تەمەشا دەکەین بزان هیچ ئیمێلێکمان لە تیکتۆکە لۆ هاتی هەروەک دەبین لە یەکەم دانیان ئیمێلەک هاتووە ئەو ئیمێلە مەبەستی چییە دەڵێ verify بکە کە ئەو ئیمێڵە هی تۆیە یان ئەگەر وا نەبووە کەسێک دەیتوانی بە ئێمیل ئێمیلی من تیکتۆک لای خۆی دابنێ هەرچەند ئیمێلەکە لای ئەوش نەکراوێتە بەڵام ئەلێرە داوای verify دەکات لەوەی کە بیسەلمێنێ بەڕێزت خاوەنی ئەو ئێمێلە دەست دێنێ سە و هێما سوورەی verify دەبێت تەمان بە Google Chrome ی دەڕۆین ناوێ و کە دات گرت یەکسەر دەڵێ verify و تاو verify دەبێتن کە ئەو ئێستا هەروەک دەبینن سەر thanks for verifying ئەوە verify مان کرد کە ئێمە خاوەنی ئەو Gmail ەین ئەگەر ڤیدیۆکەتان بەدڵ لەبیرتان نەچێ لایکی بکەن و لە comment یش سەرنجی خۆتان بنووسن زۆر سپاس کە بینەر بوون خواتان لەگەڵ.